کۆچی دوایی هاوڕێی عەزیز محەممەد سکرتێری پێشووی حزبی شیووعی عێراقی نیگەرانی هاوڵاتیانی ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستانی لێکەوتووەتەوە. چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی و ڕۆشنبیران و ئەندامانی لایەنە سیاسییەکانی سنووری داری گرمیان کۆچی دوایی ئەو سەرکردە خاکیە لەم خۆناغەدا بە خەسارەتێکی گەورە دەزانن بۆ دۆزی گەلی کورد. بەڕاستی کۆچی دوایی هاوڕێی عەزیز محەممەد خەسارەتێکی گەورە بوو، وەکو پرسێکی گەورەی نەتەوەیی، چونکە بەڕێزیان بە درێژایی مێژووی خەباتیان جگەل لە پاکی و تێکۆشان لە پێناو بە دیێنانی مافڕەوەکانی گەلی کورد و سەرچاوەی سەرەکی دابینکردنی ئاشتی و هێمنی و ئارامی بووە، و وەکو بینیمان بەردەوام لە ململانیەکان پێش ڕاپەڕین لە شاخ و لە دوای ڕاپەڕین بەداخەوە هەم لە شەڕی ناوخۆکە هەڵگیرسا هاوڕێی عەزیز محەممەد دەوری کاریگەری هەبوو لە کپکردنەوە، لە نەهێشتن و لە بڵاوکردنەوەی ئاشتی لە نێوان هەردوو حزبی سەرەکی یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان. دیارە ئەم پیاوە تێکۆشەر و خاوەن ئەزموونانە بۆ ئەم قۆناغا کۆچکردنیان لە دەستدانێکی خەسارەتێکی گەورەیە بۆ نەتەوەکەمان، بۆ گەلەکەمان، چونکە ئەم قۆناغا قۆناغێکی هەستیارە کە تێیدا تێدەپەڕین، چونکە هەلومەرجەکان لە گۆڕاندایە، قۆناغێکە بەرەو گۆڕانکاری دەچێت لە شەرقی ئەوسەد و دەتوانین بڵێن چی لە هەرێم، چی لە عێراق، چی لە ناوچەکە. بۆیە ئەم پیاوە بە ئەزموونانە بە پێی خەباتیان، بە پێی تەمەنیان، بە پێی مێژوویان کە لە هەموو قۆناغەکانە تێکۆشاون خەباتیان کردووە، ئەزموونیان هەیە لە بوارە سیاسیەکاندا، بۆیە کلێنێکی گەورە دروستەکە لە بواری سیاسی بۆ گەلەکەمان. بەڕاستی جێی دەستی دیار بوو لە کۆڕ، لە کۆبوونەوە، لە بزاوی ڕزگاریگاری خواست بە تایبەتی لە بواری ئاشتیە. زیاتر لە نیو سەدە بە لێستا لە زستانی ساڵی 1945 دوای کۆنگرە یەکەمی حزبی شیووعی عێراقی هاوڕێی عەزیز محەممەد دەبێتە ئەندامی و حزبە. داکۆکی کارانی مافەکانی کرێکاران لە سنووری داری گرمیان ڕێبازی هاوڕێی کۆچکرد و عەزیز محەممەد و هاوڕێکانی بە پیرۆز دەزانن لە پارێزگاری کردن لە مافەکانی کرێکاران. هاوڕێی عەزیز محەممەد پیاوێکی تێکۆشەر و کارکتەرێکی دیاری گۆڕەپانی سیاسی ئەمڕۆی کوردستان بووە. جێگای داخە لێرەوە سەرخۆشی و پرسەنامە بۆ سەرجەم ئەندامان و هەواڵانی حزبی شیووعی کوردستانی عێراق و کوردستان و عێراق نێرین، و هیوادارین ئەمە بێتە هەوێنی برایەتی و یەک نزیکبوونی ناو ماڵی کورد. دیارە لەم کاتە ناسکە کە وەزعی میلەتەکەی ئێمە بە قۆناغێکی زۆر هەستیارە تێپەڕێ مردنی ئەم کەڵە پیاوانە، ئەم سیاستمەداران، لەم ڕۆژگارانە، لەم کات و ساتانە زەرەر و زیانێکی گەورەیە لە بزافی ڕزگاری خوازی میلەتی ئێمە لە حکوومەتەکەمان، لە پەرلەمانەکەمان، لە دەستکەوتەکانمان، لە هەموو ئەو ئامانجانەی کە لە پێناوە تێکۆشانەکەن. ئێمەش وەکو چینی کرێکاران بەڕاستی ئەوانە نخبن کە داکۆکی لە مافی کرێکارانەکەن، بەڵام بەداخەوە هەندێ لەو سیاسیانە ناگەنە ئامانج و ئەو ئامانجەی کە هەنگاویان بۆ ناوە، هەرچەند گەلەکەی یانەتەوەکەی لە دوای مردنی ئەوش هەر بەردەوامە بن و لە بەرەو پێشوون و لە گەشەکردن هەر بەردەوامە بن، بەڵام بەداخەوە ئەوانەی کە ئەیانوێ بە فعلی خزمەتی چینێک یا کۆمەڵگەیەک یانەتەوەیەک بکەن تەمەن ڕێگەیان نادا. ئێمە هاتووی سەری ڕێز و ئەحترام. هاوڕێی عەزیز محەممەد لە ساڵی 1964 تاوەکو ساڵی 1992 سکرتێری گشتی حزبی شیووعی عێراقی بووە و خزمەتێکی پڕبایەخی پێشکەش بە دۆزی عێراق و ناوچەکە بە گشتی کردووە. ڕۆژی چوارشەم سیوەکی ئایاری 2017 لە ماڵەکەی خۆی لە شاری هەولێر کۆچی دوایی کردو، ڕۆژی پاشتر، ڕۆژی یەکی شەشی 2017 ڕادەستی خاکی نیشتیمان کرا. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، گەرمیان.